کە ڕەمەضان هات تۆ بچۆ بۆ عەمرە، چونکە عەمرە لە ڕەمەضانا لە بەرامبەر حەجێکایە، لەوەی بوخاری ئەفەرمێ لە بەرامبەر حەجێکایە، لە ڕیوایەتەکانی ترا ئەفەرمێ حەجێک لەگەڵ خۆمە. ئەفەرمێ ئافرەتێک هاو بۆ لای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، فەرمووی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لم أدرك الحج حج معك، فەرمووی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم من لە حەجی ماڵئاوایە فریا نەکەوتم لەگەڵ تۆیا حەج بکەم، لە حەجی ماڵئاواییە فریا نەکەوتم لەگەڵ تۆیا حەج بکەم، یعنی پێی ناخۆش بووە، حەسرەتی بۆ هەڵکێشا. ئێستا لای خۆمان ئینسانێ بۆ ڕێگایەکی مزگەوت حەزەکا لەگەڵ پیاوێکی باشا بڕوا، بۆ عەمرەیەک حەزەکا لەگەڵ پیاوێکی باشا بڕوا. ئێ ئەم پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چووە بۆ حەج، پێی خۆشە لەگەڵ ئەوا بچێ بۆ حەج، بەسترەوە فریای ناکەوێ. رسول اللە صلی اللە علیە وسلم چی پێ فەرمێ؟ تۆ فریای حەج نەکەوتووی خەفەت مەخۆ. إذا جاء رمضان فاعتمري فإن عمرة في رمضان تعدل حجة معي. لە ڕیوایەتێکیان ئەفەرمێ معی، لەوەی بوخاری ئەفەرمێ تعدل حجة. بە هەر بارێکیان بێ فەرمێ کە ڕەمەضان هات تۆ بچۆ بۆ عەمرە، چونکە عەمرە لە ڕەمەضانە لە بەرامبەر حەجێکایە، لەوەی بوخاری ئەفەرمێ لە بەرامبەر حەجێکایە، لە ڕیوایەتەکانی ترا ئەفەرمێ حەجێک لەگەڵ خۆمە. ئەوەش دیسان هەر گەورەی ڕەمەضان دەرەخا و زانایان ئەم فەرموودەیە ئەکەن بە قیاس بۆی کە هەموو کردارێ لە ڕەمەضانا گەورە ئەبێ نەگەر حەج. هەموو کردارێ عیلمێک فێرە بی، عیلمێک ئەڵێیتەوە، زیکرێک ئەکەی، تەنانەت ئەمر بە چاکە ئەکەی، نەهی لە خراپە ئەکەی، نوێژەکەی، زەکات دەدەی، سەدەقات ئەکەی، هەر شتێ ئەکەی لە ڕەمەضانا ئەجرەکەی زیاد ئەکا، گەورە ئەبێ. بۆیە هەندێک لە زانایانی ترە فەرموون کۆمەڵێ جێگامان هەیە و کۆمەڵێ کاتمان هەیە کە ئەجری ئینسان تیایا گەورە ئەبێ. بۆ نموونە نوێژ لە مەککە بە 100,000 نوێژە، لە مەدینە بە 1000 نوێژە. ئەوە ئاماژەیە بۆ ئەوەی کە ئەو جێگایانە تایبەتمەندیەکی زیاتریان هەیە لەسەر جێگاکانی تر. بۆیە فەرموون ڕەمەضانیش لەناو مانگەکانی ترا تایبەتمەندیەکی جیاوازی هەیە لەگەڵ ئەوانی ترا، بۆیە عەمەل تیایە ئەجرەکەی چەند بارە بێ و چەند قاتە بێ. بەڵام هیچ فەرموودەیەک نەهاتووە بڵێ چەند قاتە بێ، تەنها ئەم فەرموودەیە هاتووە کە ئەیسەلمێنێ عەمرەیەک لە کاتی ئاساییە چییە خۆی؟ هەر عەمرەیەک، بەڵام لە ڕەمەضانا ئەجر و فەضلەکەی لە بەرامبەر حەجێک هەیە، حەجێکی ئاساییش نا لەگەڵ ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم. بۆیە ئینسان ئەگەر توانی عەمرە بکا بەو نیەتە و ئەگەر نەشی توانی لە وڵاتەکەی خۆیان با خێر و خێرات بکا ان شاء اللە جێی بۆ ئەگرێتەوە.